پاک بتپەرستێ ڕووەکاتە چاوەکات نوێژەکە بۆ تیشکی چاو و زوڵفە تێگەڵاوەکات گەرچیای شێلی بەزابری قۆندەرا و پێڵاوەکات قەت بەدڵ ڕاق باس ناکەم نایزڕێنم ناوەکات. دەمت خۆش بێ وەڵی ئەمن دەنگی خۆمت دەدەمێ بە خۆشیەوە ئیتر بەس لەژنەکەش وەڵی منیش دەنگی خۆم دەمێ. ئەمن دەنگی خۆی دەدەمێ 10 جار. دەوەرە پیرۆز دەبێ. چۆن بووی؟ باش بوو. کێ دەنگی نایتێ؟ مامۆستا هەڵکەوت و مامۆستا عەبدولقەهار. دوان دەنگیان ناویتە تێ؟ ئەیە ڕۆ بۆ؟ تاو داسێ ئەوە نەتواناکەم و بێزارێ. باش خۆ ئامادە کردبوو؟ ئەی هەوڵێکی زۆرم بەس چونکە خۆم بە سەماعی ژۆگر بووم ئەکادیمی نەبووم نەمەتوانی زۆر باش تۆنەکان دۆزمەوە بەس هەر باش بووم توانیم سەرکەوم.